بە سیستەمێکی پێشکەوتووی جیهانی، بزنی سانین لە هۆڵنداوە هاوردەی هەڵەبجە کراوە و لە کێڵگەی ئاژەڵداری ڕاسان بەخێو دەکرێن بە مەبەستی سوودوەرگرتن لە شیرەکەیان، کە هەموو بزنێک خاوەنی داتا و زانیاریی تایبەت بە خۆیەتی. سیستمی بەڕێوەبردن لەم کێڵگەی ئێمەیە لە ڕێی سۆفتوێرێکەوە بێ ئەو بزنانەی کە هەمانە هەر هەمویان خاوەنی داتا و زانیاری خۆیانن لەو بەرنمەیە تۆمار کراوە و هەر بزنێک ڕۆژانە کە عیلاجی بۆ ئەکرێ بە عیلاجەکەشیەوە داخڵ ئەکرێ ینی چی وەرگرتووە چەندێک دەرمانی وەرگرتووە چ دەرمانێکی وەرگرتووە چەند جار زاوە چەند کاری بووە کارەکانی نێرن یامێن هەموو داتا و زانیاریەکان لەو سۆفتوێرا تۆمارەکرێ و هەر بزنێکیش کە نەخۆش ئەبێت ئێمە هۆسپتاڵ پێنمان هەیە لێرە ینی جیا ئەکرێنەوە لەم پێنانە نابن پێنی خەستەخانەمان هەیە جیاکەینەوە شیرەکەی تێکەڵ بە ئەو شیرە ناکرێت کە ئەخرێتە بازاڕەوە. بزنەکان سەرەتا ژمارەیان 300 سەر بووە، ئێستا ژمارەیان بەرزبووەتەوە بۆ هەزار سەر. جگە لە شێوازە سروشتیەکەی بۆ زۆربوون، شێوازی دەستکردیش لە ڕێگەی سوود وەرگرتن لە تۆوی بزنەکانەوە بەکاردەهێنرێت. شێوازە تەقلیدیەکە ئەوەیە کە نێر ئەخەینە پاڵ بزنەکان لە وەرزی زاوزێیا، لە وەرزی بەتەگە هاتنی بزنەکانە، ئەمە شێوازێک و شێوازێکی ترمان هەیە کە بۆ یەکەم جارە لە هەموو عێراق و کوردستانیشا یەکەم جارەوە بکرێت، کەڵدانی دەستکردمان کردووە بۆ بزنەکانمان، تۆومان لە باشترین نێری سانینی هۆڵەندی وەرگرتووە و لێرە بەکارمان هێناوە بۆ بزنەکان. لە کێڵگەکەدا بزنە شیردەرەکان و کارەکانیان لە یەکتری جیاکراونەتەوە، شیرەکە دوای ئەوەی وەردەگیرێت لە ڕێگەی سیستەمێکی ئۆتۆماتیکییەوە ئامادە دەکرێت بۆ بازاڕ. دۆشین بۆ بزنەکان ئەکرێت بە ئامێرێکی ئۆتۆماتیکی کە هیچ بەرکەوتەیەکی لەگەڵ دەستی مرۆڤا نییە. شێرەکە وەکو وتمان نقڵە بێ بۆ تەنکی ساردکەرەوە لە ماوەی چوار سەعاتە ئەتوانێت پلەی گەرمی شیرەکە داببەزێنێت بۆ چوار پلەی سەدی و لە دوای ئەوە شیرەکە ئێمە خۆمان لە کارگەی خۆمان پاستورایزی بۆ کەین بۆ پلەی 75 پلە لە پلەی 75 پاستورایزی بۆ کەین و ئامادەیەکەین بۆ هاوڵاتیان. خواردنی بزنەکان هەر لە کێڵگەکەدا لەلایەن کارمەندەکانەوە بەرهەم دەهێنرێت کە ڕووبەرێکی فراوانیان بۆ بەرهەمێنانی خواردنەکەیان ئامادە کردووە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.